تاریخ و مێژووی خوارج لەو کاتەوە کە تیرۆریستان دروست بوون تەکفیریەکان دروست بوون خوارجەکان دروست بوون تا ئەمڕۆ نەزانراوە ڕۆژێک لە ڕۆژان جەیشی خوارج بەرامبەر کافر بجەنجێت نەبووە تەحەداتانەکەم بڕۆن لە هەموو تاریخی ئیسلامە بگەڕێت ئەگەر جەماعەتێ لەم جەماعەتانە جیهادیان کرد دژی دەیلەم و دژی ڕۆم و دژی با بڵێن جولەکە و گاور و غێرە دین مستەحیلە لە تاریخی چواردە سەدەی ئیسلامەش لە جیواب دۆزیتەوە ئەی ئیشیان چییە موسڵمان کوشتن یەقتلون ئەهل الئیسلام مەقسەی من نیە خۆ قسەی پێغەمبەرەکەتانە سەلی الله عەلەیهی وسەلم لە سەحابەوە دەستیان پێکرد لە عەلی کوڕی ئەبی تالیب ڕازی نەبوون وتیان کافرە پێت وایە ئەمڕۆ لە ئێمە ڕازی بن نا وەڵڵا من و تۆیان بکەوێتە بەردەست لەوانەیە لە پشتی سەرمانەوە سەرمان بڕن خوای گەورە دەستیان نەدا و نەبوو ئێمە نەبوو هیچ موسڵمانێک و نەبوو هیچ بێتاوانێک چونکە ئەوەی لەگەڵیان نەبێ ئەڵێن کافرە مادەم کافرە جیهادی مرتەدین لە پێش جیهادی کافرینە ئەمە دەلیلەکەیان کێ مرتەدە هەمومان ئەی کێ نامرتەدە خۆیان فرەمە زۆر خەتەرە یاخوا دڵ تێک نەچێ یاخوا مێشک تێک نەچێ ئیتر دوای تۆ بە یعنی پێغەمبەر سەلی الله عەلەیهی وسەلم بەگاڵتا فەرمانە ئەهلی جەهەنەمن یعنی وەرە قیاسەکانە لێ تێک بچێ کەواتە برا بابیان ناسین و پێیان نەخەڵەتێ شیعاری جیهادیان بەرز کردوتەوە والله جیهادیان ناشیرن کرد ڕایەتی لا ئیلاها ئیللا الله بەرز دەکەنەوە سوێن بەخوا ئەوان هۆکارن لا ئیلاها ئیللا الله بکەوێتە بەرقاچ و پێ باسی دین دەکەن دینیان لای خەڵک کرد بە تیرۆریستی ئایا دیندارێتی ئاوا دەبێ ئەمەنە تێنەگەیشتون لە دین ئەو قورئانە بەس لە زمانیانە بڕوا کە پێغەمبەرە فەرمێ دانەبەزیوێتە ناو دڵیان و نە حاڵی بوون و نە تامیان کرد و نە شێژێزان و نە واتاومە بەسی شێزان